وهارن سەیرن سەوزەی دیارە نمکەوت نەدیدەش چون شەو بێدارە پەی دڵەی مانیای دەروون مەلالان سایە بەستەوە خەیمەی گوڵاڵان بۆی یەخەی سەحەر پەی دەماخی دڵ مانۆوە نەسیم جێبی جەمین گوڵ چون دێوانەی شۆر ئازیز نەسەردا شەتاو سەر هۆرگرت وە دەشت و دەردا توولانی چون هیچ خاتر پڕدەردان ڕەوان وێنەی وەسڵ گەردن بێگەردان های جەشنۆی وەش ڕۆحەفزای کاوان ئای جەشاخەی تاف سافی سەراوان نەک چون تافی چەم پڕ ئەسرینە چەرخ بارەکەڵڵا چەرخ هەی ئافەرین چەرخ چەنی جەهەستی وێت تەواساییت چەنی جۆشی عەشق مەجنون ئاساییت بدیە چۆن هۆردان وە نامونەنگدا بێپەروا مدۆوێژ وە ڕووی سەنگدا های ساقی هەڵای سەرمایی خامی نمە دۆم وە دەست ڕای نێکنامی باوەرە وەشوەش سادەی هەی پەیکەی تافە قەڵوەزەی سافشی شەیمەی مەوجش بنچینەم بدۆوە هەمدا هەستیم دۆوە بەرد هەردە عەدەمدا